سڵاو ئازیزانم بێ ئێوە ناخۆش. ئەمڕۆ کفتە دروست دەکەین، کفتەی سوور و زەرد. پێداویستیەکان قیمە، سەڵق، کەرەوس و لە هەمان کاتا پیاز و ئەمەی هەڵیشمان شێلاوە بڕوێشە، تەبعەن لەبەرەوەی زووتر هەڵیان شێلاوە و لەگەڵ نۆکیش زووتر هەڵشێراوە. من ئاگام لێی نەبوو زوو ڤیدۆ بکەم تا فریای کەوتم هەڵشێرا بوو، بەڵام با بە دەمیەکە پێتان بڵێم. ئەمە قیمەکە هەندێک ئەکەیتە ناو تاوەیەکە و سووریەکەیت و تۆزە زەیتی تێەکەی. ئازیزان، بڕوێشەکە پێویستت بە یەکی سەونی و ئێمە یەکی سەونی وەما بەکارهێناوە، بەڵام ئێوە چۆن بەکارێنەوە ئازادن. یەکی سەونی و بڕوێش و لەگەڵ هەندێک ئاو لەگەڵ خوێ تێکەڵیەکەی تا جوان هەویرێکی باشت بۆ لێ دەرەچێ. ئەمە ئەویان. وە لەم لاشەوە قیمەکە وەکو ئاماژەم پێ، ئەمە پیازی زۆر تێیەکەین خۆشترە تامی و تۆش ئازادی چەنی پیاز تێیەکەی. پیازەکە ورد کراوە و قیمەکەش لەگەڵ تۆزێ زەیت لەسەر ئاگرە و هەندێک تێکەڵیەکەین تا جوان جوان پیازەکە لەگەڵ قیمەکە سوورە بێتەوە. تەبعەن ئەمە بۆ ناوەکەیەتی، بۆ حەشوەکەی وای پێڵێن، بەڵام ئێمە بڕێژ کفتە چ سوور بێت چ زەرد بێت بە بڕێشێکین. هەندێکی لەوە چ بە برنج بیکە و هەندێکی شێ شێوازی خۆی هەیە. ئێمە بەم شێوازەیەکین و بەم شێوازە دروستیەکەین، واتە تۆ ئازادی بە هەر شێوازێک کە ئەیکەی. هەندێک خوێشەکەینە ناو قیمەکە بەو شێوازە و لەگەڵ هەندێک زەردەچەوە. وەکو ئاماژەم پێیا ئێمە بەو شێوازەیەکین، هەندێک هەیە لەوە چێ شێوازی تری هەبێ و شێوەی کفتەکەشی لەوە چێ هەندێک هەیە بە خڕی بیکە، هەندێک هەیە تۆزێ بە پانی بیکە وتر هەر شێوازە و بە هەر کەسەوە بە شێوازی خۆی ئەیکا. و ئەمە شێوازی دایکمە، تەبعەن دەستی لیناس خۆش بێ، من تا فریا کەوتم هەندێک لە ڤیدۆکانی بۆ کردبووم، لەبەرەوەی ڕاستیەکەی من لە دەرێ بووم تا هاتمەوە درەنیە کرد، دایکشم خەریکی کفتەکە بوو، اونجا فەقیراری و فریان ناکەوم چی بکەم زووکەن. لیناس توی دەوەرە با من ڤیدۆکان بکەم بۆ چێواز، دوای چێواز خۆی دەنگی خاتە سەر. تەوان زۆر سپاسی لیناس خانیشەکەین. ئێ ئازیزان، ئەوە زەردەچەوە، خوێ، قیمە لەگەڵ پیاز بەو شێوازە هەموومان جوان ورد کردووە و لە ناو تاوەیەکە سووریەکەین و لێگەڕین تا جوان جوان سوورە بێتەوە. سێریکەن بەو شێوازە. طبعا بەم شێوازی ئێمە بیکەن بەڕاستی تام لەزەتێکی زۆر خۆشی، هەچ کەس یەت ئەڵێ کفتەکەی دایکت عجایبە. ئێ ئازیزان، و هەندێک کەرەوز، کەرەوز طبعاەوە یەک دەستکە بێ ئێمە بەکارمان هێناوە بۆ شێوازە. کەرەوزەکە جوان وردکە و بیشۆرەوە و بیکەرە ناو قیمە و پیازەکە. طبعا ئێمە پێش وەختە نۆکەکە ئەها لەولاوە دیارە لەناوە مەنجەڵی بۆ خارە، نۆکەکەی بۆ کوڵێنین، واتە نۆکەکە لەگەڵ هینەکەیا دانانین ناو کفتەکە، چونکە هەم ناکوڵێ هەمیش ڕق دەرەچێ، بۆیە پێش وەختە ئێمە نۆکەکە ئەکوڵێنین. ئەمەش کەرەوزەکە هەمووی جوان جوان تێکەڵکە و دیسان لێ گەڕێ تا جوان جوان سوورە بێتەوە بەو شێوازە. بەو شێوازە جوان جوان لەسەر ئاگرەکە لێی گەڕێ تا بۆ خۆی کەرەستەکانی سوورە بێتەوە. تەبعەن ئێستا لەوانەیە هەندێکتان بڵێن ئەی بڕوێشەکە چۆنێکی چۆن نایکەی چی؟ لە سەرەتا ئاماژەم پێیە کە چی لەیەکەی. ئێمە یەکی سەونی و بڕێشمان بەکارێنەوە لەگەڵ ئاو، ئیتر لە بەردەستی خۆتە ئاوەکە چەنی تێیەکەی، یعنی بە هەویرەکە وەکو هەویری بەڕاستی خواردن وایە، تا خۆت بەدەستی خۆت نەیکەی نازانی چەنی پێویستە و چەنیشی ئەوێت و لەگەڵ هەندێک خوێ ئیتر هەڵیشێلە تا بێ بە هەویرێکی جوان. تەبعەن ئەوانەی کە حەزیان لە بادەم بێ توان هەندێک بادەمیشی تێکەن. ئەمە بادەمە وردەکانە، گەورەکان ئیزعاجە و احتیمالی هەیە عەزێتی بڕوێشەکەت بە کاتێک کە هەویرەکە ئەکەیتەوە توێ ئەم ناوەی تێکەی یاخود ئەم حەشوەی تێکەی، لەبەرەوە ئەم بادەمە بچووکانە یاخود گەورەکانیش دەتوانی ورد کەیت و ئینجا بەو شێوازە بیکەیتە ناوی. هەندێک هەیە حەزی لە کشمیشە، بەڵام ڕاستەکەی ئێمە زۆر حەز لە کشمیش ناکەین، لەبەرەوە کشمیشی تێ ناکەین، بەڵام بادەمی تێیەکەین، لەبەرەوەی هەمومان حەز بە بادەمەکەین، بەڵام کشمیش بە تایبەت لە ناو هەندێک خواردن و ئەوانەیە زۆر حەزمان لێی نییە. بەو شێوازە لێی گەڕێ تا تۆزێ جوان سوورە بێتەوە. ئینجا ئێمە هەندێک زیرەشی هەر تێیەکەین، لەوانەیە ناڵم هەر کەسەوە بە شێوازی خۆیکە، لەوانەیە تێی نەکەن، بەڵام ئێمە هەندێک زیرەشی تێیەکەین، بەڵام زۆر نا، هەم تامی خۆشەکە هەمیش ڕەنگەکەی تۆزێک ئەگۆڕێ. بەو شێوازە ئەو زیرەکەشمان تێکرد، دووبارە تێکەڵی کەرەوە تا جوان جوان بۆ خۆی هەمووی ئەبێت. خۆشەویستانم ئەوش بڕۆێشە ساڵم بۆ قیمەی تێکەڵە قیمەکە. ئەوە دایکم وتی ئەوم کردووە. زۆر هیلاک بووم هەڵم شێلاوە هەڵم شێلاوە چون بە مەکینەی قیمە ئەنجا چونکە ئێمە گۆشتەکە بەڕاستی بە قیمەیی نایکین لە بازاڕە خۆمان ئەیهێنینەوە گۆشتەکە و ئەی جوانی شوێن و لە قیمەیین ئەو لە بەرەوە بە مەکینەی قیمە تۆزی هەڵی شێلاوە تااقەتی نەبووەتی هیلاک بووم. ئازیزان ئەمە بۆ زەردەکەیە ئەمە ئاوی گیراوەی زەردەکەیە طبعا پێویستمان بە برنجی خڕە. ئیتر وازم هەمووتان شارەزا بوون چ برنجێکی خڕ بەکارێنم. هەندێکە زۆر نا یعنی زۆر زۆر بەکارمێنە هەندێک برنجی خڕ لەگەڵ ئاو و هەندێک لە زەردەچەوە بەو شێوازە تقریبا یەکەوچکی زەڵاتە کەمتریش زەردەچەوەی تێبکە ئیتر تێکەڵی کە و سەری مەنجەڵەکەت بنێرەوە تا جوان جوان ئەم برنجە لەگەڵم زەردەچەوە یەکە گرێ و یعنی ئەبێت و هەندێک خوێشی تێکەڵ بکە زۆر نا دوایی چکە ئەمە شلێ دوایە توانی بە دڵی خۆت زیاد و کەمی بکەی بەڵام سەرەتا زۆری تێمەکە خوێ و لەم لاشەوە بۆ سوورەکەیانەوەی تریانی زرد بوو ئەمەیان بۆ سوورەکەیە سوورەکە هەندێک لە زەی دەکەینە ناو مەنجەڵێکەوە و دواتر ئەو سڵقەی کە جوان شتومانەتەوە وردمان کردووە ئەیکەینە ناوی تۆزێک سووریەکەینەوە هەندێکی لەوانەیە سووری نەکاتەوە بەڵام ڕاستەکەی ئێمە سووریەکەینەوە ئەنجا بۆ شێوازە دروستیەکەین تەبعەن وەکو ئاماژەم پێ من ئێمە دوو جۆر کفتە دروست دەکەین هەموو جار کە ئەیکەین هەم زەردەکە لەلایەک هەمیش سوورەکە لەلایەک بەڵام احتیمالەیە هەندێکەیە بە سوورەکەی دروستکە ئەویش کفتەکە فەرق ناکار هەمان بڕوێش و هەمان حەشوەی ناوی هەیە بەڵام بۆ هینەکە فەرقەکات بۆ گیراوەی دەرەوەی کە وەکو سوپ بەکارێنرێ ئەوەی فەرقە گەرنا هیچ فەرقی نییە ئازیزانەوە سڵقەکە هەندێک خوێشمان تێکرد بەو شێوازە لێی گەڕێ تا تۆزێ سڵقەکەمان ئەپیشێ. سێرکەن ئازیزان ئەوە سڵقەکەمان هەم پیشە هەمیش تۆزێ جوان سوور بۆتەوە ئەجا ئێستا دۆشاوی تەماتەی تێەکەین دۆشاوی تەماتە بە دڵی خۆتە گەر حەزت لێ ئاوەکەی خەستتر بێ ئەوە توانین دۆشاوی تەماتەی زیاتر تێکەی ئەگەر حەزت لێ ئاوەکەی ڕوون بێ واتە زۆر زۆر خەست نەبێ ئەتوانی دۆشایی کەمتر تێکەی بەڵام ئیتر لەوەشە هەمووتان شارەزای من بوون حەزمان لەیەکە دۆشایی زیاتر بکەینە ناو شلەوە یاخود ناو ئاوی هەر خواردنێکە دروستیەکەین بۆ ئەوەی خەست و خۆڵ بێت تقریبا سێ کەوچکی خواردنمان بەکارێنا ئێمە بۆ شێوازە لەگەڵ سڵقەکەیە بە دۆشاوەکەش بۆ خۆی تۆزێک تامی سڵقەکە بگرێ. سەرکەن ئازیزان بۆ شێوازە تەبعەن دائیمەن دۆشاو کە لەگەڵ ڕۆنا سووریەکەی تۆ تامەکەی ئەگۆڕێ زۆر خۆشترە بێ وەک لەوەی ڕاستەوخۆ بیخەیتە ناو شلە یاخود ناو هەر خواردنێکەوە کە ئەیخۆیت. سەیریکەن ئازیزان بۆ شێوازە جوان جوان تێکەڵی بکە و ئاویشمان تێکرد ئاوەکە چ سارد بێت چ گەرم بێ فەرق ناکە وایان بەدڵی خۆتە ئیتر بەپێی ئەو دۆشاوی کە بەکارت هێنا چونکە ئێوە ئەزانن ئێمە سێ کەوچکمان بەکار هێنا پێویستمان بۆیە تۆزە ئاوی زیاتری تێکەین و هەندێک خوێشی دووبارە تێکەینەوە ئیتر ئێستا سەریە نینەوە لێگەڕین تا ئەویش جوان جوانە کوڵە و لەولاوە خەریکی کفتەکەمانە بین سەرکەن ئازیزان ئەوە گونکونکی کفتەکان ئاوە بەش بەش ئەیگرین بڕۆشەکە زۆر جوان دەرچووە زۆر زۆر ئیزعاستەکە یعنی بڵێ هەویرێکە درەنگ ئەکرێتەوە و نەزۆریش بەدەستەوە هەڵەوەشێت ئاوا من دایکم هەمیشە ئاوەکە لە بەردەستیا دانێ بە ئاوەکە یکاتەوە بۆی باشتر بکرێتەوە بڕێشەکە و لەم لاشەوە سێری دەستی کەن قیمەکە ئەکاتە ناوی و ئەو بەشەی سەرەوە چکە من دایکم ڕاستەکەی زۆر زۆر بە تەنکی کفتە دروستەکە کفتەکانیشیم دەرەجەیەکە بێ ئێوە ناخۆش ئینجا ئەو بەشەی سەرەوەی ئاوە فڕایە، هەندێکەی لەوانەیە ئاوە بە خڕی بیکە وەکو ئێمە، هەندێکەی لەوە چێ تۆزێ پانتر بیکە، ئینجا بە پێی حەز و ئارەزووی خۆتە، ئێمە چ کوبە بێ چ کفتە بێ حەزمان لێیە کە قەبارەی کفتەکە یاخود کوبەکە تۆزێ گەورە بێ، بەڵام هەندێکی تر هەیە بە شێوەی بچووک بچووک ئەیکا یاخود بە شێوەی پان ئەیکا، ئیتر بە هەر شێوەیەکی تر وەلحاسڵ ئەگەر حەزت لێیەتی. بەو شێوازە جا هێشتا کوبەکەی هین کفتەکەی ئێمە هێشتا بچووکە کفتەی سابوونکەرانتان نەخواردە چەند گەورە و خۆشە ئەمە با دووەم دانا بکات ڤیدۆکە لا نابەم بۆی یعنی باشتر لی تێبگەن کە چۆن نەکرێت بۆ شێوازە. ئاوا بۆ شێوازە ئێمە قیمەی زۆرەکەینە ناو کفتەکەەوە هەرڵم کوبەوە ناوی کوبە مێنا 20 جاروتمەوە کوبە ئێمە قیمەی زۆرەکەینە ناو کفتەکەەوە بەڵام هەندێکی تر هەیە لەوانەیە کەمی تێبکە بەڵام دائیمەن خۆشترە قیمەی زۆرتر بێ ینی پڕ بێ ڕەزیلی تیانەکەی بۆ ئەوەی و نەزانی کە کوبە هین هەرڵم کوبە کفتە ناخۆی بەس بڕێشەکەی خۆی خۆش نییە لەبەرەوە پێویستە کە قیمەیەکی باش بکەیتە ناو کفتەکەمانەوە. تەبعەن ئازیزان ئەوە ئاوی زەردەکەی ئێستا لەوە چێ بڵێن بۆ وایە تا کفتەکەی تێنەکەی ڕەنگەکەی ناگۆڕێ زۆر بەقوتە نازان بۆیە بەڵام هەر ئاوایە کفتەکە چەند دانەیەکە تقریبان هەش بۆ نۆ دانە کەیتە ناو یەکێکیانەوە ناڵم بە بەش بەژێکین تر کەوتۆتۆ سەر عیلەکە خۆی لە خێزانەکە چەند دانە حەزی لە زەردە چەند دانە حەزی لە سوورەکەیە بەو شێوازە کفتەکانی تێکەی یەکە یەکە ئیتر چەند کفتەت حەز لێ بوو ئەتوانی بیکەیتە ناوی بەو شێوازە و لەم لاشەوە ئێمە وەکو ئاماژەم پێیاتم لە مەنجەڵی بوخارا نۆکەکەمان کوڵانوە نۆکە ئاوە خوێ یعنی هیچی تری ناوێت بەو شێوازە نۆکەکەش تۆزێک ئاوا ئەیپاڵێوین و نۆکەکە ئەکەینە ناو ئەمەیان زەردەکەی وەکو ئاماژەم پێیە و لێ گەڕێین لەگەڵ کفتەکە و نۆکەکە دووبارە لەسەر ئاگر جوان جوان بۆ خۆی بکوڵێ. ئازیزان ئەمە ئاوی قیمەکەیە دایکم هەمیشە ئاوا هەندێک ئەکاتە سەر زەردەکە بە تایبەت بۆ زەردەکە بۆ سوورەکە نا هەم لەبەری زەردەچەوی تایە ئەویش تۆزە ڕەنگایەتەوە لەگەڵی هەم تامیشی زۆر خۆشترەکات. ئەمەشیان سوورەکە ئازیزان بە هەمان شێوە ئەو نۆکەی کە هەمانە ئەیکەینە ناو سوورەکەشەوە. تەبعەن ئێمە یەکەم جار ئاوی شلەکە کە کفتەی پێڵن ئاوی کفتەکە یەکەم جار دروست دەکەین جا دوای کفتەکە کە دانە دانە دروست یەکەین یەکەینە ناو مەنجەڵەکانەوەی تۆ بەخۆی ئەکوڵێت لەگەڵی جا حەزت لە نۆکی زیاتر بوو زیاتر بکە حەزت لە نۆکی کەمتر بوو کەمتری تێ بکە واتە بەدڵی خۆتەوەیان بەو شێوازە هێشتا نۆکەکەی کەمە هەندێکی تری تێکەم و ئەویش سەری قەپاتەکەین تا بۆ خۆی ئەکوڵێت. ئازیزان سیرکان ڕەنگی زەردەکە زۆر زۆر زەرد نییە بڵێم زەر زەردە عینەن زەردە چەوا خۆی بەڵام سێریکەن چەند جوان بوو ئەوەش سوورەکەیە ئەویش بامان شێوە کفتەکەکەینە ناو یەکەیەکە بەو شێوازە جا تەقریبەن کە کفتەکان ئەکەیتە ناوی هەوڵ بدە دوای دە خولەک بە کەوگیرێک لە بنەکەیەوە بیهێنە و تۆزێ بایە بۆ ئەوەی کفتەکە بە ژێرەکەیان نەنووسێ یاخود هەڵنەوەشێ. سێریکە نازیزان بەو شێوازە ها ئاوا. ئەوەش سپیەکەمان نا زەردەکەمان بەڵام تەقریبا وەکو سپیش وایە. ئەوەش finishing ی کۆتایی ئەوە هەم ئاوی کفتە سوورەکە ئەوەش کفتە زەردەکە بەڵام زۆر زۆر زەرد نییە وەکو ئاماژەم پێیە چکە زۆر حەزمان لێ نییە زۆر زۆر زەرد بێ. بێ ئێوە ناخۆش سفرە و خوانی هەموو لایەک ڕازاوە بێ ئینشەڵا و کەس نانی کەم نەخوا و ئینشەڵا کەس محتاجی دەستی کەسیش نەکەی بۆ شێوازە دەرچوو ئازیزانم جا تەبعەن بە دەستێک زۆر ناخۆشە کە ڤیدۆکەم بەڵام سێریکەن بڕێشەکەی زۆر بە تەنکی دەرچوە و زۆر زۆر جوانیش دەرچووە و من دائیمان حەزم لە زەردەکەی بیخۆم وەک لە سوورەکە بۆ شێوەیە زەردەکە سەرەتا نۆشەکەم. بە هیوای سوود بینین.